لە درێژەی هەنگاوە خێرخوازی و مرۆییەکانیدا، دەزگای خێرخوازی بەخشین بڕی 25 ملیۆن دیناری بەسەر سەد کەسی کەمدەرامەت لە سنووری ئیدارەی سۆران دابەشکرد. ئەم ڕێوشوێنە خێرخوازییە لە ڕێگای هاوکاری خێرخوازانەوە ئەنجامدراوە و بڕی 250 هەزار دینار بە هەر خێزانێک دراوە. بەناوی خوای گەورە و میهرەبان سەرەتا سوپاسی خوای پەروەردگار دەکەین وەکو دەزگای خێرخوازی بەخشین ئەمڕۆکەش لە پڕۆژەیەکی تردا سوپاس بۆ خوای گەورە سوپاس بۆ ئەم خێرخوازەی کە هاوکاری کردین ئێمە لە ئیدارەی سۆران و دەوروبەری بڕی 25 ملیۆن دینارمان بۆ 100 خێزانی هەژار و کەم دەرامەت هێناوە بۆ هەر خێزانە بڕی 250 هەزار دینار بەسەریان دابەش دەکەین من لێرە سوپاسی ئەم خێرخوازەوە سوپاسی خێرخوازانی تاوی هەرێمی کوردستان دەکەم کە پشتیوانی پڕۆژەکانی دەزگای خێرخوازی بەخشینن هیوادارین لەم چەند ڕۆژەی داهاتوو کە ماوە خێرخوازان بتوانن ئەو خەڵکی کە ناونووسکراوە لە دەزگای بەخشین لە تەواوی نووسینگەکانماندا بتوان هاوکاری و کۆمەک و زەکاتەکانیان بگەێنن بۆ ئەوەی بە هەزاران خێزانی تریش دڵخۆش بکەین. ئەو هاوڵاتیانەی کە هاوکارییەکانیان وەرگرتووە، خۆشحاڵی و سوپاسی خۆیان بۆ دەزگای خێرخوازی بەخشین و خێرخوازان دەربڕی و دەڵێن ئەم هاوکارییە لە کاتی خۆیدا هات و سوپاسی بەخشین دەکەین کە لەم قۆناغە سەختەدا بیریان لای ئێمەیە. یاڕەبی خوا خێرا ئەو کەسانە بنوسی کە ئەو خێرخوازانە پێمە ئەناسینین بەرنامەی بەخشین ئەو ئەو پارەکە لۆمە گەلێک گەلێک پێویست بوو لەو جێژنی قوربانی لەو جێژنی ڕەمەزانی دومین هەرم لە هەمان داواکاریشەکەن لەو جێژنی قوربانی یاڕەبی خوا پاداشتیان بداتەوە لە دنیا و لە قیامەت یاڕەبی نمونیان زیاد بی یاڕەبی دەستیان کراوە بی یاڕەبی خوا خێرا بەرنامەی بەخشین ویستی خوا کە ئەو خێرخوازیان پێمە ناساندن. لەم بارودۆخەیە کە خەڵک لە حاڵ و وەزعێکی زۆر خراپدایە لەبەر نەبوونی مووچە و کە سێ مانگ جارەشی یعنی مەعاشەشی وەرەگری کە لەم لە پێش ئەم جەژنێ زۆر زۆر پێویست بوون یعنی ئەم ئەم ئێ بڕە هاوکاریە بۆ خەڵکی کەم دەرامەت زۆر زۆر پێویستە بەڕاستی خوای گەورە پاداشتی خێریان بداتەوە خوای گەورە پاداشتی خێری ئەو خێرخوازەی بداتەوە و داواش لە هەرچی خێرخواز و هەبوونە ئەکەین کە خوای گەورە پێی بەخشینە چاو چاو لەو خێرخوازی بکەن و هاوکاری ئەو خەڵکەن هەژار و نەدار بکەوتەوە. دەزگای خێرخوازی بەخشین لە پڕۆژە مرۆییەکانیدا یارمەتی چینی هەژار و بێباوک و لێقەوماو و چارەخوازان دەدات و بۆ ئەو ئامانجەش پشت بە هاوکاری خێرخوازان لە ناوە و دەرەوەی هەرێمی کوردستان دەبەستێت و داوایان لێدەکات لە هاوکاریکردنی دەزگاکە بەردەوام بن بۆ درێژەدان بەو خزمەتەی پێشکەش بە چینە شایستەکان دەکرێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.